هێرشکردنە سەرتیمی کەناڵی ئاسمانی کەرکووک و گەلی کوردستان لە هەولێر چەند جارێکە بە شێوازی جۆراو جۆر دووبارە دەبێتەوە. بە جۆرێک پێشتر نەوزاد هادی پارێزگاری هەولێر لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا بە پەیامنێری کەناڵی کەرکووکی وت چی دەکەن لێرە. هاوکات لە هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستانیشدا دووبارە هێرشکرایەوە سەرتیمی کەناڵی کەرکووک و سوکایەتیان پێکرا. كركوك جبال كركوك باي لبروي همو كرد متابعي وضعي كركوك دكات اني كم سر نظام اول يلا تصوير لك ركه لكاتي رومال كرني هوالو روداو كاندا يان روبروي لدان دبنوا یانیش بەسەر سوورمانییەوە پێیان دەوترێت ئێوە چی دەکەن لێرە. هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک. کەرکووک دەبا لە کەرکووک باە لەبەرەوەی هەموو کورد متابعی وەزعی کەرکووک دەکات یەکەم سر نازانم ئەوە هەلا